چاوەڕێی پڕکردنەوەی بوتڵی غازی ماڵەوەیەتی، بەڵام لەلایەن هیچ فرۆشیارێکی غازەوە بوتڵەکەی لێوەرناگیرێ. لە کەرکووک جۆرە بوتڵێکی غازی ماڵان لە هاوڵاتیان وەرناگیرێ و مامەڵەکردن پێیەوە قەدەغەکراوە. هەموو فرۆشیارانی غازیش ئاگادار کراونەتەوە نابێت ئەو بوتڵە لە هاوڵاتیان وەربگرن، چونکە لە وێستگەکانی پڕکردنەوەی غاز دەستی بەسەر دادەگیرێ. بوتڵەکە لە ڕووی فەنی کێشێشی نییە، یەک مشکلێشی نییە. بوتڵێکە لەولێت زۆی ڕێک و پێک دەرەجەیەک، وەڵام حکومەت ئەلێ من عەقدم نەکردو نەمهێناوە، تازر هێنایەتێ ئەم بوتڵە خۆم نەمهێناوە بە سیفەتی ڕەسمی مەمنوعە هاوڵاتی وەرگرێ. بوتڵە قەدەغەکراوەکە بە بوتڵی هەولێری ناسراوە، بە ڕەنگی سەوز و سپی و ڕەساسی پێشووتر لە بازاردا کڕین و فرۆشتنی پێوە کراوە. لێستاشدا بەشێکی زۆری ئەو بوتڵانە کەوتۆتە لای هاوڵاتیان، بەڵام لێیان وەرناگیرێتەوە. تقریبا ما دو ماهه که بیه ممنوع یا کردو هم جامع سی نوعی هی سوز و سپی و رساسی هم محافظی کرکو که توانیم به یک امزای چهار سری بکن. لمانگی اکتوبری رابردو و کمپانی دابشکردنی بر همانوتیکانی کرکوک به نسراوی فرمی همو ویزگکانی دابشکردنی غازی به حکومی و تایبت و آگدار کردو توا کنابید به هیچ جوریک معمالا بو جورا بطلو بکن. ئێمەش بە حکمی ئەوەیە کە بەڵێن نامەمان نووسە پڕینەکەی ناتوانین بکەین ناومەعمەل. هەنێ وەکیل هەیە، تێ سێدانەی هەیە، چواردانەی هەیە، مەجبورین لە دەرەوەی مەعمەل دایگرین. بوتڵەکانی ناوشار زۆربەی، تەقریبەن ناڵێم زۆربەی، لە سەدا سی لە سەدا چلی سەوزە هەولێریە. ئەوەی کەوتووە لەو مەسەلەیە هاوڵاتیە. چەند جارێک پەیوەندیم بەلقی کەرکووکی دابەشکردنی غازەوە کرد، بەڵام ئامادە نەبوون قسە لەسەر ئەم کێشەیە بکەن. ڕۆژانە زیاتر لە 15000 بوتڵی غازی ماڵان لە 12 وێستگەی تایبەت و 2 وێستگەی حکومی پڕ دەکرێنەوە. بە پێی زانیاریەکان هۆکاری قەدەغەکردنی ئەم بوتڵە بۆ ئەوە دەگەڕێتەوە. قاچاقچیەکان بە شێوەیەکی نایاسایی لە دەرەوەی شاری کەرکووک کڕین و فرۆشتنی پێوە دەکەن. دیلان بەرزان، کوردستان 24، کەرکووک.